ئینسان کە خەریکی کردەوەی باشە بێت و ئەوانە لە پڕ فترەیەکی بۆ دروستە بێ، باشە لەو بینە تااقەتی کردەوەی نامێنێ. ئەفەرمێ نابێ ئینسان بەهۆی مەدحکردنەوە تووشی ئەم دەردە بێ، دەردی فتور. فتور یەکێکە لە دەردەکان زۆر کات تووشی دوعات و بانخواز و ئەهلی دین و ئەوانە بێ. سەیرەکەی گەنجێک هەر پێ نوێژەکە لە مزگەوتەکات و یەت و ئەڕۆ، لە پڕ تووشی فترە بێ، دیار نامێنێ، دوای هەمیەتەوە دیار نامێنێ هەمیەتەوە. ئەم مەسائلی فتورە لە ئینسانە کە دروست ئەبێ، هەندێک جار ئینسان ئەگەر ئاگای لە خۆی نەبێ کە ڕۆژ نایەتەوە، ئەگەر ئاگای لە خۆی نەبێ، ئەبێ وریا بێ ئاگای لە خۆی بێ. بۆ طبیعیە ئینسان، ئیمام عومەر نافەرمێ إن للقلوب إقبالا وإدبارا، دڵەکان ڕووکردنە خوا و پشتکردنە خۆیان هەیە. هەندێک جار ڕوو ئەکەنە خوا، ئینسان هەر حەز ئەکات تاعەت کە تێر نابێ. هەزار جار ئەڵێ لا إله إلا الله، حەزەکە 1500 بڵێ. هەزار جار اللهم صل على سيدنا محمد، حەزەکە 2000 جار بێڵێ، تێر نابێ، تێر لەو کەلیماتان تێر نابێ. دەڕکە نوێژەکە حەزەکە 15 بکە، ئەوە دڵەکەی ڕووی کردوتە خوا. ئیمام عومەر فەرمێ سوننەت زۆر کەن فریاکەون و ئیدبارە، هەندێک جار ڕێک دڵەکەی پشتەکات تون. ئیمام عومەر فەرمێ دەست بگرن بە فەرزەکان و فەرزەکانتان لەدەست دەرنەچێت لە کاتی فتراتە، چونکە جاری وا هەیە شەیتان زۆرە وێنە فەرزەکەش لەدەست دەرەچێت، ئەبێت تون دەست بگری بە فەرزەکانەوە بۆی لە دەست دەرنچێت.